هیوادارم هەفتەیەکی زۆر باشتان هەبوو بێت و زۆر تەندروست باش بن. بەئۆکەوە دانێکیان بورایەوە یەکسەر. شیرینە سەوزە شیرینە سەوزە دانەی هەناری ئەوە ئاوا بڕۆن و لێ بسوڕێنەوە و بستنە لای شەف. ئەڵە کاکە میوان گەشتە ئێرە و ئەژمێژان کرد بەناو ئاوەکە تازە ڕۆیشتووە چیلێکی. گریان گرانە ناردوومە بۆ بێ بەوانێ هەوری لەبان.